دەستڕێژیان لێمەکە هەتا 20 30 فشەکیان پێمان نا نایان بەو سەیارەوە. کوڕێک کوڕەکەم بەری کەو فشەک لە سەریدا لەو دیوە دەرچوو. چی تاوانێکمان هەبوو ئاخر کێ ئەمە قبوڵ ئەکا؟ ڕۆژی ئەم جومعەیە ڕۆژی جومعە کوڕەکەم لە چەمچ لە کەرکوکە هات بۆ چەمچەماڵ مناڵەکانی لە ماڵ ئێمە لە ماڵ باوکی یەعنی کە من باوک ئەوم هات مناڵەکانی سەر خست وتی ئەیانبەمەوە بۆ ماڵ خۆمان منیش کە باوکیم وتم منیش دێم لەگەڵتانا. کچێکیشم و کوڕ کچێکیشم لەگەڵمانا بوو. گەیشتینە بازگەی مقان، وتیان هەوێکەتمان بەرە، بە سایەقیان وت. ئەو وتی هەوێم پێ نییە. وتی سەنویمان بەرە، وتی سەنویشم پێ نییە وەکالەتێک بێ. وەکالەتەکەی دایە دەستیان، لە ئەیازال ئیسەیش لێیان ماوە نەیاندایەوە. ئەمە یەک. ئینجا وتیان کێتان جنسیەتان پێیە؟ ئەو کوڕەی کچەزام وتی من جنسیەم پێیە. ئەومان دابەزاند کە جنسیەکەیان باسێ. ئەمیش بە تیژڕەوی نەختێ بچێ و تا ئەولا وتی دوایی با ئەلوێیا بوەستم، لەم سەرڕێیە نەوەستم. ئەوانیش بەوە تێگەیشتن کە ڕایان کردووە. وەلحاسڵ دەستڕێژێکیان لێمەکە هەتا 20 30 فشەکیان پێمان نا نایان بەو سەیارەوە. کوڕێک کوڕەکەم بەری کەو فشەک لە سەریدا لەو دیوە دەرچوو. ژن کوڕەکەم هەر عەین بە هەمان شێوە دایک کوڕەکە ئەکات ئەویش چەک بەر قۆری کەوتووە و ئیستا ئەوە وەزعی ناجێگیرە کوڕەکە وەزعی ناجێگیرە. ئەما ئاوهای بوو ئیتر ئێمەیش پەلەی کرد لەبەر ئەوە پەلەی کرد تیژڕەوی کرد لەبەر ئەوەی کە بیگەینە خەستەخانە کوڕەکە نەمرێ ئینجا دووی منیش ئەو کوڕەیش کە دابەزی جسێکەی دایان پێیان گەلێکیان لێیان دابوو ئینجا ئیزنیان دابوو هاتبووەوە ئەما ئاوهای بوو بەس ئەوان ئەگەر مەقسەدیان بوایە مەقسەدیان ئەو کوڕە بوایە ئەو کوڕە ئەگەر هەچ خراپەیەکی تیا بوایە هەر شتێکی لەسەر بوایە با فشێکیان بنایە سەر تایەکەوە تایەکان پەچەکە کوڕەکەیان بگرتایە بەس ئێمە تاوانمان چی بوو ئەم عایلەی نا ئەو سەیارە و بە قەست کوشت دەستڕێژ لەو عایلەیە بکەن چی تاوانێکمان هەبوو ئاخر کێ ئەمە قبوڵ ئەکا ئەجا دوای ئەوە ئێمەیش داواکەین لە قانون حەقمان بسەنێ ئەم کەیسە بەلا ڕێیان نەبا. هیچ قسەیەکیان لەگەڵ ئێوە نەکرد لەناو سەیارەکە نەیان وت داوا کراوە کوڕەکە کێشەیەکی نەخێر نەیان وتیان داوا کراوە نە هیچ باس داوا کراوە چیان نەکرد باس هیچ شتیان نەکرد لەمەنە زیاتر کە قسەم بۆتان کرد داوا هیچیان نەکرد. بەس ئەگەر ئەیانزانی کوڕەکە تاوانبارە و بیانوتایە تاوانبارە با فشەکی بناتە تایەکەوە تایەکان تەقەنە بەس ئەم عایلەی ئەو مناڵە تاوانی چی بوو فشەکەنە سەری ئەمرێ یانی لە وەخت و سەعاتایە. دکتۆر چەند کاتژمێری بۆ دیاری کردووە؟ 24 سەعاتی بۆ دیاری کردووە 24 سەعات 24 سەعاتی بۆ داناوە.